پلانی ششی حوزیران بۆ هەڵوەشانەوە دەنگی پێشمەرگا ژمارەیەکی زۆری هێزی پێشمەرگەی کوردستانی هێنایە سەر شەقام و دژی ئەو بڕیارەی وەستانەوە و یاداشتێکیان ئاڕاستی فراکسیۆنی یەکێتی لە ئەنجومی نوێنەران کرد و داوای هەڵوەشانەوەی بڕیارەکە دەکەن. لە کاتێکدا ئێمە ئەو بڕیارە پڕ شەرمەزاریە و ئیدانە دەکەین و بەتوندی ڕەتی دەکەینەوە لە هەمان کاتدا داواکارین لە هەرسێ سەرۆکایەتەکەی عێراق دادگای فیدرالی عێراق کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق بڕیارەکە پوچە بکەنەوە. ئێمە بە ئومێدی چاوەڕوانی وەڵامی ڕێکاری دەستوری و یاساییەکان دەکەین بۆ ڕەتکردنەوەی بڕیارەکەی گروپی خیانەتکاری شەشی حوزەیران بە پێچەوانەوە هێزی پێشمەرگەی کوردستان وەڵامی گونجاوی خۆی دەبێت. ئێمە لە فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان گرەیمان نییە لەوەی کە جارێکی تر بەدەست دەنگەکان بشمێردرێنەوە. گرەیمان نییە لەوەی لە هەردێک سەرپێچی کرابێ بە دواداچوون بکرێ. گرەیمان نییە لەوەی کە ڕێکاری یاسایی بجیرێتە بەر بۆ ساختکردنەوەی ڕاستیەکان بۆ دەرخستنەوەی ڕاستیەکان. بەڵام لە دوو بڕگە گلەیمان هەیە، ئەکرێ لە سێ بڕگە بڵێن گلەیمانە. یەک لە پوچەلکردنەوەی دەنگی تایبەت چونکە کارێکی نادەستوری و نایاساییە. دوو لەوەی هەندێک لە برایانمان چونە پاڵ ئەو دەنگانەی کە چاویان بەسەرکەوتنی کورد لە کەرکووکەڵ نەهات بە پوچەلکرد ئەوانەی کە داوا دەکەن مەرامی ترکمانە شۆڤینیستەکان و عەرەبە شۆڤینیستەکانی کەرکووک جێبەجێ بکەن. ئەیانەوێت جارێکی تر لەو ڕێگەیە دەنگی کورد هاوسەنگی کورد لەگەنەتەوەکان لە کەرکووک لار بکەنەوە کە ئێمە تانەمان لەوەشداوە ئەوە کارێکی نادەستوری، کارێکی نانیشتیمانی، کارێکی نانەتەوەیە. دەنگی پێشمەرگەی کوردستان هێڵی سوورە بۆی هێزەکانی پێشمەرگە دەڵێن وەک چۆن پارێزەری خاکی کوردستان بووین و بە خوێن پاراستمان ئەوە سازش لە یەک دەنگی خۆمان ناکەین. ئەوانە شەشی حوزیران کاتێک شەڕی داعش بدایان وتی ئێمەش پێشمەرگەین. بەڵام ئێستا دەبوو حەی بکەن شەشی حوزیران ئەو خەنجەرە ژەهراوی لە پشتەوە لە پێشمەرگە نەدەن. پشتیوان بە خوای گەورە بەو پێشمەرگە خارمانانە ناتوان خەنجەرە ژەهراوی لە پشتی پێشمەرگە بدەن. پێشمەرگە پارێزەری کوردستانە، پارێزەری خاک و ئارامی و ئاسایشی هەرێمی کوردستانە. پێشمەرگە چەندین ساڵە شەڕی داعش و هەموو داگیرکەرێکی کردووە. مافی دەنگدانی لێزەوت بکرێ و مافی دەنگدانی بوچەڵ بکرێتەوە بە هیچ شێوەیەک قابیلی قبول نییە. ڕاوایەتیەکی تیانی ئەو بە هیچ شێوەیە قبولی ناکەین. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان ئامادەی ئەوەمان تیانی هیچ کەسێک ئامادەی ئەوەمان تیانیە دەست بەرێ بۆ خاچی کوردستان، دەست بەرێ بۆ مافی خەڵکی کوردستان، دەست بەرێ بۆ هێزی پێشمەرگەی کوردستان. سوتادنی دەنگی پێشمەرگە سوتادنی کورد و کوردستانە. دیسانەوە سوتادنی جەرگی سوتاوی دایکی شەهیدانە. لە بادیۆم حیزب لایەنانە لە بەغا داوای مافەکانمان بکەن بەداخەوە مافەکانمان یاخوات بەداخەوە دەستیان لەگەڵ عەرەبە شۆڤینیانە و ترکمانانە دەستیان تێکەڵا کرد وی مافەکانمان بخۆن. زۆر عەیبە بووان. پێیان دەڵێم وەرن داوای لێبوردن لە کەسوکاری شەهیدان کەن کە من دوو برام شەهیدە. پێتان ئەڵێم ئەمجارش پێتان ئەڵێم داوای لێبوردن لە پێشمەرگە کەن. پێشمەرگە سمبولی ئاشتی و ئازادی هەموو گەلانی عێراقا و پێشمەرگە شکۆمەندترین چینی کۆمەڵگەی کوردیە و بار نییە بەسەر کۆمەڵگەی کوردیەوە و ئەوانەی پێیان وایە پێشمەرگە بارە پێم وابێ خۆیان و دەرماڵە تایبەتەکان و ئیمتیازە تایبەتەکانی ئەوان بارە بەسەر میلەتی کوردەوە پێویستە بە زووترین کات داوای لێبوردن لە سەرجەمگەلی کوردکەن بە تایبەتی هێزی پێشمەرگەی قارەمان. هێزی پێشمەرگەی کوردستان ڕووداوی شەشی حوزەیران بە پیلانگیڕێکی گەورە دەزانن کە هەندێک لایەنی کوردستان لەگەڵ دوژمنانی کوردا لە پێناو بەرژەوەندی خۆیان دژی گەلی کوردیان کردووە. دەنگی پێشمەرگە دەنگی تاک بە تاکی کۆمەڵانی خەڵکی کوردستانەوە هەموو ڕێکارێکی یاسایی مەدەنی دەگرنە بەر بۆ گەڕانەوەی مافەکەیان. ئارام عەبدوڵا، کورساد نیوز، سلێمانی.